هر لە سەرەتای ژیانی مرۆڤەوە داگیرکاری و پاوانخوازی لەلایەك و ژێردەستی و کۆیلایەتی لەلایەکی دیکەوە بەپێ قۆناغ و کات و هەلومەرج و لە ئاست و شێوازی جیادا گۆڕانکاری ئەرێنی و نەرێنیان بەسەردا هاتووە یان بەسەریاندا سەپاوە. هەر لە قۆناغی بەردینا تا پێش مۆدێرن کەس نەمافی پرسیاری لە بواری کۆمەڵایەتی ئابووری و فەرهەنگیدا هەبووە و نە وەڵامێکی ژیرانەش بۆ پرسیارەکان بووە. ئەوەی کۆیلە بوو دەبوایە کۆیلە بمێنێتەوە و مافی ئەوەی نەبوو تەنانەت بیر لەوە بکاتەوە کە دەکرێت کۆیلە نەبێ. هەر بۆیە نەهەوڵی بۆ پێشکەوتن دەدا و نەدەبوایە بیری لێ بکاتەوە یاسایە و بڕایەوە. بەڵام لەگەڵ دەورانی گوزار وردە وردە شێوەی ژیان دەگۆڕدرێ و پرسیار بۆ خەڵک دروست دەبێ و تا دەگاتە ئەمڕۆ کە مرۆڤ سەرەڕای سەرکوتوو و هەوڵی چڕووپڕی داپلۆسینی گەلانی ژێردەست لەلایەن داگیرکەران و گیرسانەوەی مرۆڤ لە نێو تەکنۆلۆژی و زانستدا بە دوای خۆناسینێکی قوڵ و بنەڕەتیدا دەگەڕێ کە سەرەتای ئەم خۆناسینە یان دەستپێکی هەنگاوەکان کە پەروەردە و بارهێنانە پرسیار بۆ مرۆڤ دەخولقێنێ و دەلاقەی ڕوانینی کەسەکانە بە بنەڕەتی خۆیاندا. سیاسەتی یەکزمانی و هەڵاوەردنی ڕەگەزی و ئاینی و نەتەوەیی لە کۆماری ئیسلامی ئێراندا وەک توخمێکی سەرەکی دەسەڵات بوونەتە هەرێزی بیرکردنەوەی مرۆڤەکان. هاوکات بیرکردنەوەی خەڵکیش سەرەڕای هەموو سەرکوت و گوشاری نیزامی سیاسی گۆڕاوە و لەگەڵ شوناس و فەرهەنگ و خواستی نەتەوەیی بێژەرانی لێک ئاڵاون. پەیوەندیە تایبەتەکانی ئەو ڕۆکە دنیای پێکەوە گرێداوە ناشاردرێنەوە و سەردەمی خەڵەتاندن و دەست بەسەرکردنی بیری مرۆڤەکان خەریکە کۆتایی دێ و ئەمانەش بۆ دەسەڵات خوازە تۆتالیتێرەکان شەوینیستەکان و ڕەگەزپەرستەکان بڤایە. یان دەبێ دنیای پێشکەوتوو لە ئامێزگرن یان بە گژیدا بچنەوە کە هەر کامیان تێچووی خۆی هەیە. با سەرنجدان با یاسای بنەڕەتی و هەڵس و کەوت و ئامانجەکانی ڕێژیمی کۆماری ئیسلامی لەگەڵ ئەوەدا لە پانتایی دنیای پێشکەوتوودا جێی خۆش کردووە و قازانجەکانیشی لێ هەڵدەکڕێنێ، بەڵام هەر لە سەرەتاوە بە بیر و هزرێکی کۆن و پرتووکاوەوە بە گژیشیدا دەچێتەوە و زۆر جاران قامک بە چاوی زانست و ڕاستیەکاندا دەچەقێنێ. سیستمی حکوومەتی ئێران لەسەر بناغەیەک دانراوە کە نە کەسی زانستی و پسپۆڕ لەخۆ دەگرێ و نە جێگاشی دەبێتەوە. هەر بۆیە چاوەڕوانیەکانیش دەبێ لە ئاستی قەبارەی ئەو سیستەمەدا بێ. باسەکەی ئێمە زیاتر لەسەر پەروەردە و بواری خوێندن و ئەو هەلومەرجەیە کە بەرپرسەنە بەرپرسەکانی ڕژیم هەر ساڵ قەیرانێک بە قەیران و کێشەکانی کۆمەڵگا بەتایبەت لە بواری خوێندن و پەروەردەوە زیاد دەکەن. ئێستا چەند ڕۆژێکە سەرەڕای مەترسی کۆرۆنا و ئەو کێشەگەلای کە بەهۆی کەمتەرخەمی ڕژیم و ئەو پەتایەوە بەرۆکی خەڵکی ئێرانی گرتووە و سەرەڕای هۆشداری کەوتنەوەی کارەساتێکی مرۆیی لە ئەگەری کرانەوەی قوتابخانەکاندا لەبەر چەند هۆکارێکی قازانجدار بۆ بەرپرسانی حکوومەتی و پرۆپاگەندەی تایبەت بەخۆیان بەبێ گوێدان بە ئەو مەترسیانەی لەسەر ژیانی قوتابیان و خەڵک دروست دەبێ دەرگای قوتابخانەکان کراوەتەوە. ئەوەی جێگای سەرنجە و لە ڕاستیدا مەترسی لێدەبارێ ئەوەیە کە ئەمساڵ زۆرتر لە ساڵانی پێشوو بارودۆخی خوێندن لە وڵاتی ژێردەسەڵاتی ڕەشی کۆماری ئیسلامیدا ئاڵۆسترە و بێجگە لە کەڵەکەبوونی کێشەکانی پێشوو وەکو هەڵاوەردنی زمانی ئاینی و ڕەگەزی و مەترسی کۆرۆناش هەڵاوەردنێکی بەرچاو و سوکایەتی و بێڕێزیەکی دیکەی بەرپرسانی نەزان و دواکەوتووی ئەو ڕژیمەیە کە بەردەوام هەنگاوەکانیان بەرەو دوایە و چاویان لەڕابردوویە. داهێنانە نوێیەکەی وەزیری پەروەردەی ڕژیم لە بردنی وێنەی کچان بوو لەسەر کتێبی بیرکاری پۆلی سێهەمی سەرەتایی لە سەدەی 21 دا کە بە ئاشکرا بێڕێزی بە ئاوەز و بیری خەڵکی ئێران و جیهانیشە و هەتا دێ ئەم گۆمە لێڵتر دەبێ و شەپۆلەکانی نەزانی و دواکەوتویی زیاتر هزرەکان نقم دەکا و وەکو ئەوەیە کە دەڵێن نانی بەرپرسانی کۆماری ئیسلامی لە بچووککردنەوەی
بازنی بیرکردنەوەی خەڵکدایە. بەڵام پێم وایە مشتریەکانی ئەو بیرۆکەیە لە کزیانداوە و ئەو کۆمارە لێڵ و تاریکە چی دیکە ناتوانێ وەکو جاران بیرەکان بەلا ڕێدا بەرێ و سەردەمی کۆتوبەندەکانی هزر و بیرەکان بەسەر چووە. کۆماری ئیسلامیش وای لێ هاتووە کە دەبێ پێ بڵێن چاکیمەکە با خراپتر نەبێ. هەرچەند تەنیا ڕێگە چارە بۆ نەمانی ئەو جۆرە هەڵاواردن و سوکایەتیانە نەمانی کۆماری ئیسلامیە، بەڵام لێرەدا وەکو هەمیشە ڕۆڵی دایک و باوکان و بەتایبەت مامۆستایانی قوتابخانەکان دەبێ بەرچاوتر و ڕوونتر بێ. ئەوان نابێ ئیزن بدەن هەر بیرۆکەیەکی چڵکن و دواکەوتو دەرخواردی منداڵەکانیان بدرێ و دەبێ ئەوەیان لە بەرچاو بێ کە تەنانەت یەک وێنە، یەک وشە، یەک ڕستە، ڕەنگی کتێب، ژووری خوێندن، جلوبەرگی منداڵ و مامۆستا و ژینگە و فەرهەنگ و شێوەی وانەوتنەوەی مامۆستا و بەگشتی سیستمی پەروەردە دەتوانێت داهاتووی منداڵەکانیان دیاری بکە. هەر بۆیە دەبێ خۆیان بە بەرپرس بزانن لە ئاست هەر گۆڕانکاریەکی پەروەردەییدا و بێهەڵوێست نەبن.